سوننەتی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم سورەتی فەلەق الناس بخوێنی لە دوای نوێژە فەرزەکان. لە حەدیثێکی صحیحی سونەنی نەسائی هاتووە، عوقبەی کوڕی عامر ڕەزای خوا لێ بێت دەفەرمێ: أمرني رسول الله صلى الله عليه وسلم أن أقرأ بالمعوذات دبر كل صلاة. والرواية الشيخ فرمي: اقرأوا المعوذات في دبر كل صلاة. هەر صحیحە. ئەفەرمی خۆشەویستی خوا صلی الله عليه وسلم فەرمانی بە من کرد کە لە دوای نوێژە فەرزەکان فەلەق الناس بخوێنم. ئیتر یەک جار بیخوێنی کفایەتە. ئیخلاص، قل الله احد جارێ، فەلەق الناس یشێکی یەک جار. سێ جارەکەش هاتووە، خلافی تایە صحیحە صحیح نییە، بەڵام گرنگ ئەوەیە ئەگەر یەکی یەک جارێکیش بێ بیخوێنی دوای هەموو نوێژە فەرزەکان، جارێک قل هو الله احد بخوێنە، جارێک قل اعوذ برب الفلق هەتا کۆتایی، جارێک قل اعوذ برب الناس هەتا کۆتایی. ئەمە سوننەتی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. بۆی ئینشاءاللە لە بینی ئەو نوێژانە خوای گەورە بتپارێزێ. بیخوێنە، بەردەوام بە لەسەری. ئەمە باشترین شتێکە بۆ ئەوەی کە خەڵک حەسادەتە پێ دەبات تەئسیراتی بەسەرتەوە نەبێت، چاوپیس تەئسیری لێ نەکا. بەڵام ئێمە ئەومان لەبیر کردووە، بۆیە دەردمان زۆرە، بەڵامان زۆرە، کێشەمان زۆرە، ناڕەحەتیمان زۆرە، چونکە ئەم دوو سوورەتە پیرۆزەمان لەبیر کردووە. ئەمە دەرمانی هەموو ناخۆشی و ناڕەحەتیەکە، ئەمە شیفایە و کێشەکانت بۆ حەل دەکا بە ئیزنی خوا، بەڵام ئێمە گرنگی پێ نادەین. هیوادارم ئینشاءڵڵا بە خۆماندا بچینەوە و ئەو سوننەتانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تطبیق بکەین، جێبەجێ بکەین، دڵنیابن لە دنیا و قیامەت ژیانمان خۆش دەبێت بە ئیزنی خوا.